ئەو کچە ئافرەتێکی گەنجە، بەهۆی نەخۆشی درێژخایەنەوە قاچی ڕەش بووە، بۆ ڕخینەکانی قاچی گیرا بە کاملی، بەڕاستی هیچی لۆ نەدەکرا، ئیلا پێویستی بە نەشتەرگەری بڕینەوەی قاچی هەیە. بەداخەوە دەبی نەشتەرگەرەکەی لە بۆ بکەین و لەبەرەوەی بابی هاتە لام گۆتی زۆر کەم دەرامەتین، باری ئابووریمان زۆر خراپە، لێرە بڕیارماندا نەشتەرگەری بەلاش لۆ بکەین هەر لەو ئۆفەری مانجی مەولودێ و ئیشاڵڵا ئیشەکەی لە بۆی دەکەین. تقریبا یعنی لە دەوری ملیۆنە کونیەوە و هەندێک کەمتر. دکتۆری پسپۆری نەشتەرگەری ئێسکە وەکو من کە هیچی لێوە ناگیرێ، دکتۆری مخدرە بەنجی کە ئەویش دکتۆر عەبدوڵڵا، ئەویش حەق خۆی زۆر ناگری و حەقی مستەشفا دەمینێ، دکتۆر لێر لەسەر سندوقی لۆی سەرف دەکا. ئیدی نەشتەرگەریەکە تقریبا هیچ کولفەچی ناچ، هیچ پارەچی نادا. بسم اللە الرحمن الرحیم. ئەو نەخۆشەی کە ئێستا ئەکرێ ناوی ئەسمایە. ئەو نەخۆشە تەبعەن شەلەلی دەماخی هەیە لە مناڵیەوە، هەروەها شەکرەی مناڵیشی لەگەڵە، واتە دوو نەخۆشی یەک لە یەک ئیزعاجتر. لەبەرئەوە پێویستی بە عەمەلیات بوو، چونکە پێشتر پێش فەترەیە لاقی شکابوو ڕانی. دیارە لەبەرئەوەی کە شەلەلە، لەبەرئەوەی نەیانتوانیوە زۆر بیجوڵێنن، ئەو لاقەی لە بەشی خوارەوەی نزیکی بڵێین پێڵێن foot بەشی قاچی ڕەش بووبوویەوە. بەداخەوە عایلەکە وەکو عەرزم کردن دوو نەخۆشی وەهایان هەیە، کوڕ و کچێک کە ئەوها لەسەر جێگەن و شەلەلن، وەزعێکی زۆر زۆر خراپیان هەیە. سپاس بۆ خوای گەورە لە ئۆفەرەکەی میهرەبانیە شمولی ئەو ئەوانیشی کرد کە توانیمان ئەو نەشتەرگەری بە سەلامەتی بۆ بکەین و خەریکن حالێنە سەعی کەن. ئێمەش یعنی حەقیقەتەن وەکو میهرەبانی ئەو ئۆفەرانە کە ئیعلان نەکرێ بۆ عایلانەیە کە مستەحەقن. زۆر جار عایلەیەکی وا ئەبینی ئەوەی کە خۆی مناڵێکی نوقسانی نەبێ نازانێ دەردی ئەوانە چۆنە. ئەوانە دوو مناڵی نوقسانیان هەیە لە ماڵەوە. لەبەرئەوە ئێمە بە فەخر و شانازیەوە ئەڵێین کە توانیومانە و بەردەوامیش ئەبین لە هاوکاریکردنی ئەو جۆرە عایلانە. وەڵاهی یانی مەفهومێکی غەڵەت هەیە ئەمەوێ ڕاستی کەمەوە کە ئەڵێن پارێ سنوقی خەیری، زۆر جار مەفهومێکی غەڵەت لای خەڵک دروست ئەبێ بەتایبەتیش لای دکتۆرەکان وا ئەزانن مەسەلەن بۆ نمونە ئەوە دکتۆرەکانیش پارەی خۆیان وەرەگرن بەس لە سنوقی خەیری وەریەگرن بەس خۆی حەقیقەتەن وا نیە ئێمە کە بڕیارمان یاوە ئۆفەرە خەیری بێ دکتۆری بەنج پارە وەرناگرێ دکتۆری جەڕاح پارە وەرناگرێ ئەو سندوقە خەیریە بەس تەنها بۆ ئەو ستافەیە کە عەزیەت ئەکێشێ ئەویش لەبەرئەوەی ستافەکان مانوو ئەبن ستافی مەسەلەن مساعد جەڕاحە مساعد تەخدیرە یان پاککەرەوە و ئەمانەیە چونکە ئەوانیش دواجار بەشێکن لە چینە هەژارەکەی کۆمەڵگە ئەگینا وەکو دکتۆر سنوقی خەیری بە هیچ شێوەیەک شمولی دکتۆر ناکات. بەخێر بێن، پێشەکی بەخێرهاتنتان دەکەم، زۆر سوپاستان دەکەم. من منداڵەکەم شەلەر دەماغ بوو، عەمری 22 ساڵە، سوکەری فول بوو، هەر لە منداڵیەوە سوکەری هەبوو. منداڵەکەم نەیدەتوانی بڕوا، بەس ئەگەر قیتت بکردایە ئەوجە دەڕۆیشت، بە خۆی دەچوە سەر ئاودەست لێ مورافقی و دەگەڕایەوە. لە ماڵێ بەربۆوە ڕانی شکا. هاتمە لای کاک دکتۆر محەمەد عەبدوڵای، وتم کاکە منداڵەکەم ئەوهای لێ هاتیە، فەعسەکانم پێ نیشان دا، تەمەشای کرد، گوتی چی ئیش دەکەی؟ گوتم خادمی مزگەفتێمە. وەڵا گوتی بڕۆ منداڵەکەی بینە مشینە. گوتی کاکە من لەبەر خاتری تو و لەبەر خاتری مانگی مەولوودی مندارەکەت بەلاش بۆ عەمەلیات دەکەم، هیچ پارەیەکم ناوێ. یانی بەڕاستی بەڕاستی خێرێکی ئەوهای کرد هەتا دنیا مایە دەی بژێڕیەوە. کاک دکتۆر دلەشینەش گوتی هیچ شتێکم ناوێ، بەبێ بەرامبەر هیچ شتێکم ناوێ مەسروفی خەستەخانەکەی. بەڕاستی هیچ شتێکی نەنووسین، هەتا عەبوو دەرمانەکەش تەبغەی خۆی لە بۆ لێداینە نووستی لەسەر سندوقی مستەشفای. یانی بەڕاستی هەتا مایە دوعای لۆ دەکەین. ئەمە خوا خێری خۆش بنووسی، خوا خێروانی بنووسی.